سڵاوی خواتان لێبێ خۆشەویستانی ئەژین خۆشحاڵم کە لە دەرفەتێکی نوێ و لەگەڵ خانمێکی تر پێتان دەگەمەوە ئەمجارە هاتوومەتە لای خانمێکی دەستڕەنگین کە کارەکانی بە تایبەتمەندیەک ناسراوە کە تایبەتمەندی کاری دەستڕەنگینی ئیکسسواراتی خانمانە و توانیوێتی بابەتی کوردەواری تێکەڵ بە کارەکەی بکە بۆ ئەوی کە زیاتر ئەم خانمە بناسین و بە کارەکانی ئاشنابین ئەمڕۆ بەیەکەوە سەردانی دەکەین و کۆمەڵێک گفتوگۆ دەکەین ئومێد دەکەم ئێوەش لەگەڵما بن. سلام علیکم چۆنی نیگار خان باشی زۆر سپاس ممنون فەرم پێشمان کەوە سپاس دەکەم سلام علیکم سپاس دەکەم نیگار عەبدوڵڵا مەحموود لەدایکبووی ساڵی 1983 لە گوندی سێرەمێرگی سەر بە ناوچەی شارباژێڕ، دانیشتووی شاری سلێمانییە لە ئێستادا دیزاینەرە و هەر لە منداڵییەوە حەز و خولیای کاری دەستڕەنگینی هەبووە. ساڵی 2014 دەکاتە سەرەتایەک بە دروستکردنی ئێکسسواراتی ناوماڵ دەست پێ دەکات و پاشان لە کاری دەستی ڕازاندنەوەی خانمان بە دیزاینی کوردەواری زیاتر خۆی دەبینێتەوە و ئەزموونی دە ساڵ لەم بوارە پەیدا دەکات. سوود لە تۆڕە کۆمەڵایەتیەکان و پێشانگاکان دەبینێت بۆ زیاتر ناساندنی کارەکانی. نیگارخان پێی خۆشە کارەکەی فراوانتر بکات و هەلی کار بۆ خانمان بڕەخسێنێت، پەیامیشی بۆ خانمان ئەوەیە نابێ بترسن و بەهرەکانیان بشارنەوە، پێویستە بوێر بن. نیگار خان چۆنیت باشیت تەندروستیت باشە سپاس دەکەم سپاس بۆ خوا زۆر باشم زین نیگار خان کێیە؟ من ناوم نیگار عەبدوڵایە دانیشتوی شاری سلێمانیم و تەقریبەن دە ساڵە خەریکی کاری دەستیم. کەواتە لە کێکەوە دەستت پێکردوە لە ساڵی چەنەوە؟ لە 2014 وە دەستم کردوە بە کاری دەستی. ماشاءاللە زۆر دەمێکە. چۆن بوو ئەم حەز و خولیایەت هەبوو یان دەستت کرد بەو کارە؟ ئایا ئەمە لە مناڵیەوە بوو یان چۆن بڕیارت دا؟ لە مناڵیەوە حەزێکێ هەر هەیە بۆ کارێک لە بۆ نموونە لە یەکەم دەستپێکی مناڵی تا یاری بووک بووکێنە و جلی بووک دوورین و دەست پێکات حەزەکانێ دواتر من دایکم خۆی دەست ڕەنگینە لە قەیما کڵاوی چنیوە خوشکە گەورەکەم خەیاتە ئیتر منیش ئەم کارەم هەڵبژاردووە کاری دەستی. جا هەر لە ناساندنەکە وتم ماشەڵا تایبەتمەندیم ئەوەیە زۆر گرنگی بابەتی کوردەواریە دایم ئاها بە جلی کوردیەوە دەرەکەوی سەرکڵاو و تەرتیباتەکەی زۆر جوانە ینی قوربانە بم زۆر سپاس مۆرکێکی کوردەواری پێوە بە تەئکید ئەمە مۆرکی کوردەواری خۆمانە بەڕاستی لە قەیمە ناحەقیان نەبووە کە بەردەوام جلی کوردیان لەبەر کردوە لەبەرەوەی زۆر جوانە منیش بەڵێ بۆ پێشەنگاکان بۆ هەموو پێشەنگایەک بەردەوام جلی کوردی لەبەرەکەم و زیاتریش هەر سەروبەست و سەروکڵاوە بەس. کەواتە دایکت کاریگەری زۆر لەسەر ئەوە هەبووە کە تۆ دەست بکەی بەم کار و پیشەیە؟ بەتاکی دایکم هاوڕێیەکم کە دەستم پێکرد لە ڕێی هاوڕێکیشمەوە ئەویش زۆر هانیام بۆ دەستپێکی ئیشەکانم ئیتر لە بیدایەتیشا دەستم کرد بە کاری چنین بە قولاب دواتر تحفیاتی ناو ماڵ گوڵی درگا و مەنزەڕە و ئاوێنە و شوێن کلێنس و ئەم شتانەم دروست دەکرد دوای ئەوە دەستم کرد بەم کارە کە ئێستا ئیشی مێخەک و سەر و کڵاو و حەتحەتۆکە و تر شتە کوردەواریەکانم هەمووی زیندوو کردۆتەوە. کەواتە ئەتوانین بڵێین لە چەندین بواری کاری دەستی شاکارە کردووە بەڵام ئێستا زیاتر خۆت لە بابەتی ئیکسسواراتەکەیا بینیوەتەوە. بەڵێ. ئەمەیانە بەلاوە خۆشتر بوو یان هۆکار چی بوو ئەم گۆڕانکاریەت کرد یانی؟ وەڵاهی گۆڕانکاریەکان خۆم هەر بە سروشتی خۆم حەزم زۆر لە گۆڕانکاریە حەز ناکەم بۆ نمونە هەر ئێستا لە ملوانکە دروستکردنەکەشما حەز ناکەم بە یەک نوعەوە بیگرم حەزم لە گۆڕانکاریە حەزم لێ شتەکان تاک بن زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە حەزکەم شت زۆر تاقیکەمەوە وەکو وتم یەکەم جار لە شیرینی و شتە سەرەتایەکانی ناو ماڵی خۆمەوە دەستم پێکرد دواتر بە چنینی قولاپ و ئیتر وردە وردە تۆ کە کاری دەستیەکەی فکرەی تازە و بۆیە شتی تازەتر حەزەکەی دروستکەی ئیشی تحفیات و شتی ناوماڵ بەڕاستی شوێنی زۆری ئەویست ئیشی زۆر ئەویست قورسایی زۆر بوو کە کارەکانم ئەبر بۆ پێشەنگە قورس بوو. ئیتر خوای گەورە مناڵێکی پێیاین لە دوای ئەوە هاوسەرەکەم وتی ناتوانی ئەو هەموو شتە مناڵەکەشمان بچوک بوو وتی دەستکاری شت کا و ئەها مۆم و هێلم و ئەم شتانە لەبەر دەستا بوو لەبەر ئەوە وازم لەو ئیشە هێنا و وردە وردە دەستم کرد بە ئیشی ملوانکە و ئێکسسواراتی خانمان. لەشت ساغ بێ ئەخوا نیگار خان لەگەڵ کاروباری ناوماڵا چۆنی؟ وەڵا سوپاس بۆ خوا باشم ئیتر ڕۆژانە بە مناڵم هەیە بە مناڵەکانمە خۆم سەرقاڵەکەم بە ئیشی ناو ماڵەوە دواتر کە ئیشەکانم تەواو بوو بەشێکی باشی ڕۆژەکەت بۆ مناڵەکانتە. بە تەئکید مناڵەکان لە هەموو شتی ژیانم گرنگترە مناڵیش خۆتەزانی کاتی قوتابخانە مناڵی وردم هەیە لەبەرئەوە کاتی زۆرتری ئەوێ لە دوای ئەوە کە ئیشی ناوماڵ تەواو بوو مناڵەکانم ئیش و کاری خۆیان تەواو کرد مەجال هەبوو ئیشی دەستەکە مەجالیش نەبوو ئیتر هەر بە چێژ لێنان و بۆ ئیشانەوە خۆم خەریکەکەم. باشە نیگار خان ئێستا ئەتوانی هاوسەنگیەک ڕابگری یانی توانیوتە بۆ منە هەم گرنگی بە منداڵەکان بی لایەنی پەروەردەییان پێداویستیەکانیان پڕکەیتەوە و هەم لایەنی کۆمەڵایەتی و خێزانداری و دواتریش هەم گرنگیدان بە کارەکەت ئەمە بۆ خۆی بەشێکی باشە با لە ژیانت ئەو هاوسەنگیە چۆن ڕاگری؟ سوپاس بۆ خوای گەورە ئەوە فەزڵی خوای گەورەیە توانیومە هاوسەنگێکی زۆر باش ڕاگرم هەم بۆ مناڵەکانم هەم بۆ هاوسەرەکەم هەم بۆ ئیشی ماڵەکەم هەم بۆ ئیشی دەستەکەم چونکە من بۆ پێشەنگاکان لە گروپێکام لەگەڵ ئەو گروپەیا بەردەوام ئەچینە دەرەوە چونە دەرەوەم زۆرە لەبەرئەوە سوپاس بۆ خوا هاوسەنگێکی زۆر زۆر باشم ڕاگرتووە و قەت کارگەری نەکردۆتە سەرە بڵێ ها بۆ منە کاتێک مەشغوڵتر بی کەمتر گرنگی بە ماڵەوە بێ یان. لەبەرئەوەی من حەزم پێی نییە حەزم بۆ نمونە کە خۆم حازرەکەم بۆ پێشەنگایەک بۆ ئیشێک بۆ چوونە دەرەوەیەک یەعنی پێشوەختە ئامادەکاری بۆ ئەکەم کە ئامادەکاری بۆ کرد کەمتر شپرزە ئەبیت سوپاس بۆ خوا هاوسەرەکەم زۆر زۆر باش هاوکارمە لەبەرئەوە یەعنی هیچ کات بێتاقەت نابم چونکە هاوسەنگیەکەم وا ڕاگرتووە کە کات و چۆن بڵێی ڕێکخستنی ئیشەکانم لەبەرئەوە بێتاقەت نابم کە کارێکم بۆ بێتە پێش یا بڵێم بێتاقەت دەبم هاوسەنگیەکەم بۆ ڕاناگیرێ لەبەر ئەوە سواز بۆ خوا زۆر باشە. نیگار خان باست لە هاوسەرەکەت کرد ماڵەوە تا چەندێک هاوکارتن منداڵەکانت هاوسەرەکەت بۆ خانمێک زۆر زۆر قورسە کارکردن و هەر ناچ ناشتوانێت کار بکە گەر بۆ منە کەسانێک پشگیری نەبن لە ماڵەکەیە. بە تەئکید گەر هاوکارێکی باشت نەبێ کەسێک یەعنی بە جدی لەگەڵتا نەبێت بە هیچ شێوەیە ناتوانیت چونکە من لە ئێستایا وەکو وتم دایکم کاروباری ماڵ بتەوێ نەتەوێ کاری دەرەوە قورسە لە هەمان کاتا کارەکەت ئەگەر ئیشی دەستی خۆت بێ قورسترە لەبەرئەوەی کات کاتی زۆرتر ئەوێ هیلاکی زۆرتر ئەوێ لەبەر ئەوە بەڵێ هاوسەرەکەم زۆر زۆر هاوکارمە هەم بۆ بازاڕیەکان کە ئەچێ شتم بۆ ئەکڕێ هەم لە ماڵەوە هەم بۆ چون بۆ پێشەنگاکان زۆر زۆر هاوکارمە. نیگار خان مناڵەکانت تەمەنیان چەنە؟ مناڵەکانم کوڕە گەورەکەم 23 ساڵە ئەوەی دوای ئەویان کچە گەورەکەمە 19 ساڵە دوای ئەو کچەکەی تریانمە 15 ساڵە دوای ئەو کوڕێکی ترم هەیە دە ساڵە لە دوای ئەو بچووکێکی ترم هەیە چوار ساڵ. ماشەڵڵایان لێ بێ کەسیان حەزیان بەو کارەی تۆ هەیە لاساییت کەنەوە یان کاری دەست ڕەنگینی بکەن؟ کچە گەورەکەم هاوکارێکی زۆر باشە لە ئێستایا پەیجەکەم بۆ بەڕێوە ئەبات و کارەکانیش هاوکارمە کچە بچوکەکەشم ئەو نەوەڵا زۆر زیاتر پەیوەستە بە مەکتەبەوە زۆر خەریکی کاری دەستی نابێ. ئیتر ئەو حەز و خولیاشە دەست خۆش حازرە با چایەکیشت بۆ تێکەم. زۆر سپاس. ئەوە حەز و خولیا جا ئەڵێن ئەوانەی دایکیان زۆر دەست ڕەنگینە هەنێ جار ئیعتیماد دەکەنە سەر دایکیان خۆیان تاقەتیان نامێنێ. وایە وەڵا من کچە گەورەکەم زۆر هاوکارمە چۆن بڵێی پەیجەکەم بۆ بەڕێوە ئەبا هاوکارێکی زۆر باشە ماشەڵا خۆشی دەستڕەنگینە ئیتر هاوکارێکی باشمە کاتێک کە دەوام نەبێت چۆن بڵێی کاتی خوێندن نەبێت ئەو هاوکارێکی زۆر باشە هەم یارمەتیمەیە هەم کارە دەستیەکانیش زۆربەی زۆریم لەگەڵا دروست دەکا بەس لە ئێستایا هەر خۆم دروستی نیگار خان کەواتە هەموو کارە دەستیەکانیش خۆت بە تەنها ئەکەی یانی بەڵێ. هیچ دوکانێک شوێنێکت هەیە تایبەت بە کارە دەستیەکان یان ئەوەتا زیاتر نەوەڵا هیچ اعتمادت کردوە سەر ئۆنلاین؟ هیچ دوکان و شتم نییە بەس زیاتر وەک وتم لە ڕووی پێش لە ڕێی پێشەنگاوە کارەکانم. لە ماڵەوە ئیشەکەم وەکو دوکان دوکانم نییە و لە ڕێی ئۆنلاینیشەوە؟ بەڵێ بەڵێ لە ڕێی ئۆنلاینەوە کارەکانم لە ئێستایا بەو شێوەیە لە ڕێی پێشەنگا و ئۆنلاین با شیرینیەکەشمان تام بکەین بزانین چۆنە دەست خۆش بێ هەر ئاوا دەست ڕەنگینی هەموو جۆرە شیرینیەک و خواردنێک ئەزانیت؟ من بە تەئکید هەمووی ئەزانم سوپاس بۆ خوا زۆربەی زۆری ئیشەکان شیرینی خواردنەکان هەمووی خۆم دروستیەکەم یعنی مناڵەکانیشم وا ڕاهاتون حەزیان بە شتی دەرەوە نییە من شیرین و شت بە دەگمەن لە دەرەوە نایکەم هەر خۆم دروستیەکەم تامی کە تامی بزانە گەمزام چۆنە خۆشە. وەڵا ئەوەی خواردبێتی لێ ڕازیە بەدڵیانە و حەزیان پێیەتی شیرینیش هەموو نوعێ دروست دەکەم بەردەوام بەجدی من ئەوانم شیرینیشمان خوا هەیە. زۆر زۆر خۆش بوو ئەی شایەتی بۆیەم لەوانە یاخوا عافێت بێ نیگا خان لەگەڵ خواردن دروستکردن و لایەنی کۆمەڵایەتی و ئەو هەموو کەسی پێوی سەرقاڵە. لایەنی کۆمەڵایەتی سوپاس بۆ خوا زۆر باشم سەرەڕای کارەکەشم لە خوا بەزیابێ هەم خۆم هەم هاوسەرەکەم هەردووکمان کۆمەڵایەتین ئیتر بەڵام لە ئێستا ئەوە تۆزێ ها هات و چۆشت کەم بۆ تەوانێ بەڵام سوپاس بۆ خوای ئێمە هەر نەمان هێشتوە یانی ئەو کەمبوونەوە زۆر ببێ کۆمەڵایەتین و بەردەوام بۆ خزم و کەس و کار هەر هاتوچۆمان هەبووە یعنی ئەو پەیوەندی و هاتوچۆمان نەپچڕاندووە. سەبارەت بە کارەکان ئەمڕۆ بەتەمای چیمان بۆ دروستکەی هیچ بەدەستەوێ؟ ئیشاءاللە بەتەمام ملوانکەیەکتان بۆ دروستکەم دیزاینەکەی خۆمە و هەر داهێنانەکەشی خۆمە لە سلێمانیا بەس خۆم دروستیەکەم سوپاس بۆ خوا ماوەی دوو ساڵە خواستێکی زۆری لەسەرە و خەڵک زۆر بەدڵێتی. جا یەکێک لە کێشەکانمان چییە؟ دەین کە چین بۆ لای خانمێکی کار کە کاری دەستیەکە ئەوە زۆربەی کارەکانم ئەو کاتە فرۆشراون تر نەماون ناتوان بۆ منە زۆربەی کارەکانە پیشان بن لەو کاتەیە تۆ ئەمڕۆ زۆربەی کارەکانە لێرە هەیە؟ بە تەئکید زۆربەی کارەکانم هەیە لێرەیە ئیتر بەرە بەرە بەرەو بەهارە ڕۆین کە خانمێک کاری دەستیەکە پێشوەختا بێ هەنێ دیزاینی تازە مۆدێل کە لەو ساڵەیا چ مۆدیەتی چ شتێک چ ڕەنگێک جوانە حازری کەی پێشوەختە فکرە و دیزاینی تازە بخەیتە سەر ئەنجامی کارەکانی ترت شتی تازە زۆر گرنگە خەڵک ئێستا حەزی بە مۆدێلی شتی تازە و جیاوازە سەر ڕاوی کوردەواری تۆ توانی گۆڕانکاری تیا بکەی لەبەرەوەی جلی کوردیش زۆر ڕەنگاو ڕەنگ و تایبەتە. بەتاکید لەبەرەوە سوپاس بۆ خوا ئێستا شتێک تقریبا مجموعەیە شتی باشم ئامادە کردووە و هەمووی دیزاینی تازە و هەموو شتی جوان و هیوادارم کە بینیتان ئێوەش بەدڵتان زۆر باشە. نیگار خان بۆنیان زۆر خۆشە ماشەڵڵا یعنی هەر کێ یەکسەر بۆنی مێخەک و ئەوانەیە بەسەرتا پێم بڵێ یەکەم جار کارە دەستیەکان لە چیا خۆی بینێتەوە دواییش ئاوا باسیان کارەکانی من بریتیە لە حەتحەتۆکە، حێل و مێخەک، سەر و کڵاو، کیفی پارە، گوارە، گوڵێخە، ئەم گوڵێخانە لەم ساڵ زۆر زۆر مۆدیەتی، تەسریحەی مناڵان، ئیتر بریتیە لەو شتانە کارەکانی من. ئێستا ئەمە ئەمانە حەت حەتۆکەکانن بەڵێ وایە؟ ئەمە حەت حەتۆکەیە بەڵێ. سێگۆ بەم جا ئەمە شێوە لە کۆنا بەکارێت. زۆر زۆر ئەکرا هەستم کرد تازە خەریکە لەم ساڵانە یەتەوە بەڵێ بەرمەکان و بەڵێ خەڵک بەڵێ ئەیپۆشێ لەگەڵ جلی کوردیا بەڵێ وایە؟ لەم لە پارەوە خەڵک زۆر حەزی پێیەتی و خواسی جوانیشە و زۆر لەسەرە. بۆنیشی خۆشە ئێستا ئەمە چی بەڵێ تیایە بۆ ئەمە نمونە ئەم ناو ناوەکەی حەت حەتۆکانە؟ ئەمە ناوەکەی مێخەکی تیایە مێخەک و سمڵ و شمڵی و گوڵەباخ خۆم لە ماڵەوەی هاڕم و بەو شێوەیە دروستی ئەکەم. ئەمانەشیان ئەمانەی بەڵێ بەڵێ ئەمانەش ئەمە هەمووی خۆم دروستی. ڕەنگەکانیش تێکەڵکردنی ڕەنگەکانیش زۆر جوانە ئێستا. تێکەڵکردنی ڕەنگەکان زۆر زۆر گرنگە لەبەرئەوەی یەک ڕەنگ بەیەکەوە بۆ نمونە جوان نییە من دایم کە شتێک دروست دەکەم بۆ نمونە ئەم حەتحەتۆکەیە کە ئەمە دروست دەکەم لەو لاوە دانێم ئەمانەی تر ئەنجا شتەکان هێنمە پێشەوە دیزاینی بۆ ئەکەم یەکسەر دەست ناکەم بە دروستکردنی یەک یەک دوو جار دیزاینەکە ئەگۆڕم لەگەڵ دوو سێ مورا تاقیەکەمەوە کامەیان زۆر جوان لێی هات و گونجا کەواتە ئەوە زۆر دانێم. گرنگی بە ڕەنگ و بە تەئکید ڕێکخستنەکانەیت. ڕێکخستنەکە زۆر زۆر موهیمە هەنێ کات لە ڕەنگەکەش موهیمترە خۆی ڕەنگەکان ڕێکخستنی ڕەنگەکانیش موهیمە بەڵام ئەو ڕێکخستنەش زۆر زۆر گرنگە. من دایکم کە مێخەک بەکارەهێنێ یان ها کەس و کارم نەنکم وان یەکسەر ئەم مێخەکانە بۆ من ئەکەنە ناو ئاوەوە بەڵێ. بۆ ئەم حەتحەتۆکانەش ئەکرێ بیکەیتە ناو ئاوە بۆی بۆنی زیاتر بێت بۆ کاتێک ئەمەیان لەبەر کرا؟ بۆ ئەمەیان نەخێر ناکرێ لەبەر بە حوکمی ئەوەی ئەم قوماشەمان بەکارهێناوە. بەڵام ئێستا ئەمە هیچ کێشەیەکی نییە. ئەتوانی بیکەیتە ئاوە. ئەتوانی بیکەیتە ئاوە بۆ نمونە پێش ئەوەی بڕۆیتە دەرەوە حەز کەی بە دەستەوەی بۆ سیوچی سەیارەکە و بۆنی خۆش بێ کەیکەیتە ئاو مێخەکەکان قەڵەو ئەبێ و بۆنی زیاتر بڵاو ئەبێتەوە پێش ئەوە تەقریبەن شەو بیکەیتە ئاو بەیانی ئیتر هیچ کێشەی نییە و بۆنیشی زۆر خۆشە بەس ئەمەیان ناتوانی لەبەرئەوەی قوماشی پێوەیە ناتوانی بیکەیتە ئاو. ئەوانە حەتحەتۆکان بوون ئەمانەش ملوانکەن. بەڵێ ئەمە وەکو گەر باسی ملوانکەکان بکەی. ملوانکانە قوماشە دیزاینی خۆمە و لە پارەوە ئەم دیزاینە خواستی زۆر لەسەرە. ئەمە هەم مێخەکی تیا گەر حەزی لە مێخەک بێ کەسێک و هەم مت و مۆروشە جوانە یانی هەردووکی بێکەوە بەڵێ بەڵێ ئێستا ئیوا هەیە ئەڵێ حەزم لێیەتی کە ئەیبینێ شتێکی زۆر جیاوازە بەلایەوە یانی یەکسەر حەزی لێیەتی ئەڵێ شتی وام نەبینیوە یا ئەوە تا ئەڵێ حەزەکەم لە قوماشی هێلەگەکەم ملوانکەکەم بۆ بکەی لە ئی کەواکەشم کیفی پارەکەم بکەی ستێتێکی جوانم بۆ دروست کەی کاتۆ کاتە کەسێکە ئەبێ خۆی قوماشەکە بۆ بێنێ بەڵێ نا جاری وا هەیە ئەڵێ بە ڕەنگێ بە دڵی خۆ جاری وا شێ ئەڵێ حەزەکەم لە جلەکەی خۆم بێت کیفی پارەکە و ملوانکەکە لە جلەکەی خۆم بێت ئەو کات خاتونەکە خۆی قوماشەکەی خۆی ئەهێنێ بەڵام ئەگەر ئێستا من ئەمە لە پێشەنگا عەرزی ئەکەم خۆم بە دڵی خۆم قوماشەکان دائەنێم بەڵام زۆربەی زۆریشی لە ڕێی پەیجەکەمەوە ڕەنگی قوماشەکەی یا پێم ئەڵێ دەڵێ حەزکەم قوماشەکەی خۆم بێ خۆی قوماشەکەی ئێستا ماشەڵا ئەم ملوانکەیان زۆر زۆر پڕە. بەڵێ ئەم مێخەکە چەندێکی پێ ئەچێ بۆ نمونە؟ ئەم مێخەکە ئەمە داهێنانی خۆمە وەکو نەمهێشتووە مۆرکە قەیمیەکەی لەدەست بات بەڵام دیزاینەکەی مێخێکی زوو چکا بە پەت ئەکرا پڕ دەرناکەوە بەس ئەمە پڕ دەرەکەوێ قوبەی مروەکان مێخەکەکان قەڵەو و پتەو دەرەچێ ئیتر کە ئەکەیتە ملێ زۆر جوانە یعنی ئەگەر نەشیکەیتە ئاو هەر ئاوا ئێستاوە هەر ئاوا ئەوەستێ وشکە و کێشەی هەر نییە. ئاوا ئەوەستێ هیچ کێشەی نییە. چەندێکی پێچە دروستکردنی شتێکی ئاوا؟ دروستکردنەکەی ئەمە ئێستا بۆ نمونە ئەم قوبەی مروە مێخەکانە کەمە تەقریبەن ڕۆژێکی بۆ دروستکردنی یەک ڕۆژ بەڵێ ئەگەر زۆرتر بێ وەکو ئەمە ئەمە زۆرە زۆرتری ئەوێ کاتی زۆرتر ئەوێ چونکە ئەم مێخەکانە قورس دروست دەکرێ ئەتوانین بڵێن کاری دەستیش ئەوەی هەیە ها کاتێکی دیاریکراوی نییە زۆربەی کات خانمان بەپێی خواست و ویستی و پێکرانی خۆیان ئەتوانن جارێ ئێستا من وەکو خۆم کە دایکم بۆ نمونە جاری وا هەیە میوانم یە جاری وایە ئەمەوێ دەست کەم بە دیزاینی ملوانکەیەک میوانێک دێت یەکسەر ئەبێ کۆی کەیتەوە یا شتێک دێتە پێشەوە ناتوانانی یەکسەر ئەبێ کۆی کەیتەوە ئیشەکە و لەبەرئەوە کات و ساتی بۆ نیە جاری وا هەیە شتەکە دای ئەنێی دیزاینەکەش ئەکەی بڕواتە بێ تاقەتت نیە دروستی کەی لەبەرئەوە کە تاقەتت نەبوو خۆ ئیشی دەست وایە کە تاقەتت نەبوو ئەبێ یەکسەر بیخەیتە ئەو لاوە چونکە هەم ڕەنگەکانت جوان بۆ ڕێک ناخرێ هەمیش جوان بۆ دروست ناکرێ لەبەرئەوە یانی ئەبێ حەزت بۆی هەبێ کە شت دروست کەی تاقەتت هەبێ جەوێکی باش و ئارامە هەبێ کاریگەری هەیە لەسەر کارەکانە ئەمانە سێتن ئێستا ئەمەی ئەیبینم هەستەکەم زۆر جوان بێ لەبەرەوەی هەم گوڵیەخەی لەگەڵە و هەم ملوانکەش ئەمە گوڵێخەی لەم ساڵە خواستی زۆر زۆر لەسەرە و داواکاری زۆرە زۆر جوانە داهێنانەکەش ئی خۆمە سەرجلی کوردی بەڵێ ئەمای تر زۆربەی کاتەکان پشتێن ملوانکەکەی لەگەڵ گوڵێخەکە ڕێکێخەم یا ئەڵێ حەزکەم بەس ملوانکە و دەست بێ حەزکەم بەس پشتێن بێ لەگەڵ گوڵێخەیەکە ئەمە وەکو تەقریبەن دوگمە و دۆڵابی قەیمیش بۆ هێلەگەکە و ئەتوانی بیکەی بەتایبەتی ئەم سا- لەم ساڵی دوایی زۆر مۆدیلی بەڵێ، ئەوە بوو بەڵێ. دابخرێ هێلەک بەڵێ، یعنی وەڵا کە لەبەر زۆر. ئەکرا ئەتوان ئەم جۆرە خوا ئەکسسواراتانە ئێستا بەکاربێنن ئێستا ئەمە لەگەڵ سێ چوار ڕەنگ جلە ئەتوانی بەکاری بێنی بەڵێ ڕەنگەکانی لەگەڵ زۆر پیازی شازە و مارۆنی بەڵێ لەگەڵ سەوزە لەگەڵ پرتەقاڵیە لەگەڵ ئەو ڕەنگانەیە زۆر جوانە زۆر جوانە جا کە ئەم بۆنانە ئەکەی ڕێکتر بیری قەیمی و دایە بە گەورەکان تەئکید و ئێستا من نەنک کە و ها ئەچم بۆ بۆنی پێشەنگا زۆر خۆشە. یەعنی بە تایبەتیەن ئەڵێن ئەم مێزە جیاوازە بۆن و بەرامە یا ئیوا هەیە بەلای ئەڕوا دایکە بە تەمەنەکانمان یا باوکە بە تەمەنەکان یەن کە بێ ئەڵێ ڕێک قەیممان بیرەکەوێتەوانێ یعنی باوەڕ بێ ڕۆژێکیان لە پێشەنگا بووم یعنی پێنج شەش سەردانیکەر هاتبوون سەی مێزەکەیان کردم وتی ئەڵڵاه لەو بۆن و بەرامەیە ڕێک دایکمم بیرکەوتەوە یعنی ڕێک ئاوای وت هەمووی واڵە چکە ئەم ئەمەی ناو قوماشەکە ئەی هاڕی مێخە کە ئەی هاڕی بۆن و بەرامەی زۆرترە زۆرتر ئەڕوای تر لەو پێشەنگا بێت یا لە هۆڵێکا کە فیستیڤاڵ و شتمانە بێ ئیتر ئەو ناوە پڕە بێ لە بۆنی مێخەک. جاران یەعنی ماوە چەند ساڵێک لەمەو پێش جلی کوردی خەریو بەرە دواوە ئەڕۆی بابەتە کوردەوارەکان کاڵە بوونەوە بەڵام سپاس بخۆ هەستەکەم ئەم ساڵانی دوایی بە پێچەوانەوە تەنانەت گەنجانی ژێسە حەزیان لە لەبەرکردنی مێخەک و ئەم جۆرە ملوانکەوانە هەیە بەپێی ئەزمموی خۆت تا چەندێک هەستەکە ئێستا گەنجان و کەسانی ها تازە پێگەیشت و خواستیان لەسەر ئەم بابەتانە هەیە من لە ماوەی ئەم دە ساڵە کە کاری دەستیەکەم. بە دەرەجە یەک گەنجەکانمان زۆر زۆر حەزیان لە مێخەکە یعنی زیندووکردنەوەی کللتورە کۆنەکە زیندوو کەنەوانێ بە سەمڵ مێخەک ئیتر ئەو شتە کوردەواریانە ئێستا هەنێ پارچە هەیە یعنی کە مۆرکی کوردەواری پێوە بێت گەنجەکان زیاتر حەزیان لێیەتی زیاتر یعنی کاتە جێی خۆشحاڵی گۆڕانکارێکی گەورەیە بە چاو ساڵانی پێشترا کە کەس لە کۆنی شار ڕەنگەکان زۆر جوان ڕێکخراوە شتی زۆر جوانیشمان هەبووە ئیتر ئەوەی ئێستا بۆ مەتان جلە کوردیە کۆنەکان هی دایە گەورەمان بێ هی دایکمان بێ کۆن لەبەریان کرد حەزەکەین لەبەریکەینەوە و تازەگەری تیا بکەین ئەمە بۆ خۆی ئەوە سەلمێنێ سپاس بخوا بابەتەکانی خۆمان خەریکێتەوە ناو کایە هەنێک کەسیشمان هەیە حەزیان بە مێخەک و شمڵی و ئەم شتانە نییە ئەمانە بابەتی مورون بۆ کەسانی ئەگەر بۆ نمونە حەزیشیان لە مێخەک هەیە حەزی لە مێخەک نییە ئێستا ئەم قوماشە وەکو وتم ناوەکەی مێخەکی تیایە هێڵە حەزم لە بۆنی مێخەک نییە ئەتوانم بە مورو بۆی بکەم یەکسەر خانمەکە ئەڵێ وەڵا فکرێکی زۆر باشە بە مورو بۆی ئەکەم و ئەڵێ بەس ئەم شکڵە لە دەست نایە نا ئەڵێم خەمە نەبێ هیچ لە دەستی نایە ئەمانەش خواستی لەسەرە ئەوەی کە حەزی لە مێخەک نەبێ لە سمڵ نەبێ ماشەڵا زۆر قورسیشە. ئا ئاخر ئەمە موروی چیمەنە ئەمە موروی ئەقیقە قورسە هەردووکی ئەمە چیمەنە شوشەیە ئیتر قورسە جا زۆریشم بەکارهێناوە لەبەر ئەوە ئێستا ئەمە هەر چیمەنە و ئەمە موروی شوشەیە ئیتر لەبەرەوە موروەکان گەر شوشە بێ قورس و ملوانکەکە جوانتریش دەرەخە. ئەمە بابەتی تەسریحەیە بەڵێ. زیاتر ئەتوانین بڵێین مناڵان زیاتر حەزیان بەڵێ خواستیان ئێستا ئەم زیاترە لەسەر مۆدێلە ئەمە. ئەمە داهێنانی خۆمە سوپاس بۆ خوا خواستی زۆر زۆر لەسەرە زۆر هەم جوانە. مناڵ ئەیکڕێ هەم گەورە ئەڵێ شتی وامان نەبینیوە یعنی زۆر جوانە هەم بۆ ئەتوانی بۆ سەر جلی کوردی بەکاربێنی هەم بۆ سەر جلی دەرەوەش ئێستا ئەم مۆدێلە بۆ سەر جلی کوردی خواستی زۆر لەسەرە. و ڕەنگاو ڕەنگیشە وەکو بەڵێ بەڵێ ملوانکەکان ئەمە ئەیبینی. بڕوا ناکەم هیچ کەس لە سلێمانیا دروستی کردبێ ئەمە داهێنانێکی تازەیە شتێکی زۆر جوانە ملوانکە و سەرفەقیانە ئێستا سەرفەقیانەکەیشیم دروست کردو ئەمە سەرفەقیانەکەیەتی شتێکی زۆر جوانە بۆ مناڵ زۆر ناسکە زۆر کەس پێم ئەڵێ حەزەکەم حەتحەتۆکەی مناڵەکەم زۆر بچووک بێ تقریبا تاڵێ دوو تاڵی بۆ ێنمە خوارەوە لەگەڵ ئەمەیا بۆی بەکارێنم زۆر بەدە عنی ئەڵە شتێکی زۆر جوانە ئەمانەش گوارە. ئەمانە دیزاینی ئەم ساڵمە گوارە بە مێخەک هیچ کەس دروستی نەکردووە من حەزم لەو کارانەیە دەستم حەزکەم دەست بەرم بۆ شتێک یعنی چۆن کاتە بڵێی تایبەتمەندیەکی یاوە بە کارەکە جیاواز لە کارەکانی کارە دەستیەکانی تر خۆ هەرچەنە بەڵێ ینی بەڵێ کارە دەستیەسە زۆر بووە بەڵام بەڵێ هەر کەسە و پێویستە ینی جیاوازیەک بۆ کارەکە بکات. داهێنانێک جیاواز بێ لە ئیشەکە ئێستا من ئەم گوارانە هیچ کەس گوارەی بە مێخەک دروست نەکردووە سوپاس بۆ خوا خواستیشی زۆر لەسەرە و شتێکی زۆر جوانیشە سەر و کڵاوم دروست کردووە بە مێخەک یعنی تەواو جیاواز بووە شتێکی زۆر تایبەت بووە حەزم بەو کارانەیە یعنی ئێستم سەرفەقیانانە لە بازاڕا زۆرە بەس من حەزم لێی نییە یعنی حەزکەم شتەکەم جیاواز بێ حەزکەم ئەها چۆن بڵێی کە ئەو مۆدی سەرفەقیانەیە هەموو بازار مۆدی سەرفەقیانە بەڵام ئەوەی کە من دروستیەکەم حەزکەم جیاواز بێ ئێستا ها بۆ نمونە ئەم سەرفەقیانەیەمە ناوەکەی مێخەکی تایە هەم بۆنی هەیە هەم شتێکی جوانە هەم جیاوازە بێگومان لە ڕووی نرخەوە چۆنە بێگومان ڕەنگە بە پێی تایبەتمەندیەکان ڕەنگە بگۆڕە بە پێی شێواز بەتەکید باشە وەڵا من خۆم سوپاس بۆ خوا ئەوەی کە لە پەیجەکەمەوە داوای شتم لێ ئەکا و شتیشم زۆر زۆر ناردوە بۆ دەرەوە یەعنی ئەوانەی کە نامەم بۆ ئەنێرنەوە ئەڵێ بەڕاستی شتەکەتم زۆر زۆر بەدڵە زۆر زۆر جوانیشە و نرخەکەشت زۆر باشە ئیتر شەرت نییە تۆ کە شتەکەت گران بوو ها چۆن بڵێی ئیتر خەڵک چواردەوری لێ ئەیا و شتەکە و زۆر فرۆشی زۆرە بێ نا من ئەڵێم ئەی کاتە سپاس بۆ خوا ئێستا لە دەرەوەی وڵاتیش گرنگی بەم بابەتی مێخەک و شتە ئەدرێ زۆر یانی تا لێو زۆر شەداکرێ ئەم خۆی زۆر زۆر ئێستا بۆ نمونە ئەم حەتحەتۆکانە لە دەرەوەی وڵات بۆ زۆر کەسم ناردووە و زۆریشیان بەدڵە مێخاک، حەتحەتۆکە ئەمانە هەمووی خواستی زۆر لەسەرە ئێستا ئەمە هەم شتێکی زۆر تایبەت و جوانیشە و نرخەکەشی 20 هەزارە ینی زۆر زۆر نییە کاتە ئەتوانین بە پێی شتەکان بگۆڕن؟ بەڵێ بەڵێ بە پێی شتەکان ئەگۆڕێت ئێستا ئەمە هەمووی یانی شتم زۆرتر بەکارهێناوە نرخەکەی 25 هەزارە ئەگۆڕێت ئەمە ئەمانە هەمووی زاخاوە تێک ناچێ کوالێتی بەرزە تقریبا بای 35 هەزارە کاتە تۆ بیر لە کوالێتی شەکەیتەوە ینی ئەو موری کە کوالێتی زۆر زۆر جار ملوانکێکە کڕی کاڵە بێتەوە پارچێکی یان مورۆکانی هەڵ ئەیا ڕەنگەکەی کوالێتی زۆر زۆر گرنگە من هەر هەم لە وەکوتم شتەکان بە زۆری لە پێشەنگا ساخەکەمەوە یعنی ڕێ بە خۆم نایەم بڵێم ئەم لیرەیە شتێکی زاخاو باش نەبێت پێی بڵێم زاخاوە. چونکە بەڕاستی یعنی ئێمە قیامەتێک هەیە و دواجار ئەچینە بەردەمی خوای گەورە لەبەرئەوە ئەبێ تۆ ڕاستگۆ بی لە ئەبێ ڕاستگۆ بیت بۆ نمونە من ئەڵێم ئەم لیرەیەم هەیە ئەمە زاخاوە ئەوەی تریان بە دوو ساڵ تێک ناچێ ئەوەیان یەکسەر تێکەچێ یعنی ئەو کاتە ئەو خاتونەی کە شتەکەم لێکڕێ ئەکەوێتە سەر خۆی کامیان ڕەغبەتی خۆی ئەو پارەی پێیەتی کامە هەڵ ئەگرێ و کامە هەڵ ئەبژێرێ ئەکەوێتە سەر خۆی وامان هەیە ئەڵێ من کورە بەس یەک جار بەکارێنم کێشەم نییە هەیشە ئەڵێ کامەی دەرەجەیەکەوە بۆ بکە لەبەرئەوەی من ئیشی دەستی هەڵی ئەگرم لەو کاتەیە ئەکەوێتە سەر خواستی خانمەکان خۆیان. دەست خۆش بێ هەوڵمان دا زۆربەی باس بکەین با بچینە لای شت دروستکردنەکە و شتێکی جوانمان بۆ دروست کەی ئیشەڵا لەم بەرنامەیە بۆی بزانین چ بابەتێکمان بۆ هەڵەبژێری و چۆن ڕێکخستنەکانی بۆ بکەین. ئیشەڵا ئیشەڵا لە خزمەتتان. دەست خۆش. قوربانم زۆر سوپاس. نیگار خانم شتانە چێ داوناوە؟ ئەمانە هەمووی ئەو بابەتی دروستکردنەکەیە؟ بابەتی دروستکردنەکەیە دامانناوە. ئەمە مێخەکە، گوڵەباخ، شمڵی بەم شێوەیە هاڕیمانە لەگەڵ سمڵ ئەم مۆدێلی ملوانکەی پێ دروست دەکەین جا هاوانی کاری دەستەکەم بۆ خۆیان دوکانێکیان هەیە بەتەکید هەموو شتە زۆر زیاتریشمان چکا پێویستە یعنی ڕاستە ناشکرێت تۆ هەچ ئیشێکت بۆ یەکسەر ڕاکەیت بۆ بازاڕ و بەپەلە بیکڕیت؟ لەبەر بەم شێوەی قوماشەکە ئەبڕین بەڵێ بۆ ئەو مۆدێلە جاری وا هەیە بڕوات هەبێ بۆ دوو دەنک مورو ئەبێ ملوانکەکە و پەکیەکەی بە داینێت هەتا چیت بۆی ئەکڕیت و ئەنجا ئەو کاتە توانی چکا نابێت مۆدێلێک دانی موروی زۆرەوێ هەنێکی کەمیەوێت. هەموو ئەو مۆدێلانە ئاسان دەستەکەون کە تۆ بەکاریان ئەهێنی لە ملوانکەکانتا؟ بەڵێ لە بازاڕ هەمووی بەردەستە و شتی زۆر باشیشمان هەیە. ئەم بەم شێوەیە ئەیدورین قوماشەکە. جا ئەمە بۆ دانەیەکیانە؟ بەڵێ ئەمە دوریمان. قیاسەکەی لێ تێک ناچێ بڵێی ئەمە گەورەتر بێ بچووکتر بێ؟ نا من دەستم ڕاهاتووە ئیتر یەک بۆ نموونە بمەوێ گەورە بێ دانەیەک ئەبڕم بە قیاس و هەمووی بۆ قیاسە ئەبڕم بمەوێ بچووک بێ ئیتر ئەو کاتە بڕینەکە کێتەوە سەر خۆم و خۆم ئەزانم یعنی چۆن ئێستا دەستم ڕاهاتووە بەم شێوەیە مێخەکە هاڕاوەکە ئەکەینە ناوی بەم شێوە ڕای ئەکێشین زۆر زۆر گرنگە یانی ئەمە پتەو بێت کە دەستیان لێ ئەیەی بەڕاستی هەست ناکەی شتێکی ئاوا هاڕاوی تیا زۆر کەس پێم ئەڵێ بسەبت زۆر زۆر گرنگە یعنی ئەبێت تەواو پڕی کەی لە مێخەک بەم شێوەی ئەی دووریت چونکە ئەمە ئیشی زۆرەوێت دوورینەکەی زۆر زۆر گرنگە یعنی و ئەبێ ئەو نەش پتەو بێت کە هەڵنەوەشێت بەڵێ بەڵێ ئەو ناو کەرەستانەی کە ئەیکەینە ناو قوماشەکەوە نابێت یعنی بۆ نمونە بۆ مانگ یا دوو مانگ یەکسەر هەمووی هەڵبڕژێتە خوارەوە من هەنێ قوماشێ تەنکە ئەبێ لە ناوەوە بەری بۆ بکەیت بەرێکی زیایی بۆ ببڕیت لەبەرەوەی هەڵنەڕژێت کاتەوە کاری قورسترە بەتەکید بەتەکید یا ئەبێ لەزگەی کەیت لەبەرەوەی قوماشەکە ئەمە زۆر گرنگە بمێنێتەوە لەناو قوماشەکە کە نەماوێ یعنی تەواو خەسارە بێت بەم شێوەی ئەیدورین. جا لایەنە تەندروستیەکەی خۆت ناڕەحەتت ناکا زۆربەی کات ئەو کەسانی کاری دەستیەکەن چاویان ئێشێ دەستیان ماندووە بێ پشتیان کێشیان بۆ دروست ئەکا. تەندروستی خۆت لە پێش هەموو شتێکەوەیە تۆ بەردەوام سەر بگری بەسەر ئیشێکا بە تەئکید هیلاکتەکە چاو بێ تاقەتەکە قەت ناڕەحەت نەبووی بڵێ ئیتر تەواو بۆ بۆنەوە نا پاشەکشەم نەکردووە تا ئێستا سوپاس بۆ خوا بەڵام وەک وتم تەندروستی خۆ زۆر گرنگە. کەواتە گرنگی بەو لایەنە ئەی بە شێوازێکی تەندروستیش. بەڵێ بە شێوازێکی تەندروست ئەوەیە من سوچێکی ماڵەکەم داناوە بۆ کارە دەستیەکانم لەسەر کورسی و مێزیشەکەم هەموو کاتەکەی ڕۆژەکەم نایەم بەو یا بۆ نمونە شەو ئیتر ناوبەناو هەڵەستم ئیشێکی ترەکەم تۆزێ ئەو ئیشانەی کە هەمە غەیری ئەم ئیشی دەستە ئی بۆ نمونە ئیشی ناوماڵی مناڵەکانم ناوبەناوی ئیشەکەم هەڵەستم ئەو ئیشانە ئەکەم تا هیلاکی و بێتاقەتیەکەم نامێنێ لە دوای کاریگەریشی نابێ بەڵێ یەمەوە سەر کارەکەم و ئیتر لەبەرەوە نا زۆر کاریگەری نابێ و تا ئێستاش سوپاس بۆ خوا پاشەکشەم نەکردووە. خوا بەزیاد. بەم شێوە وتمانەی دوورین دوورینەکە زۆر گرنگە ئەمە ئەبێت جوان پتەو بەم شێوەیە. مادەم هەر دانیشتوین باسم لە بابەتی social media بۆ بکەی. بەڵێ. چەندێک لەوێ شتەکانت عەرزەکەی و چۆن سوودت لێ بینیوە؟ من لە ئێستا ماوەی دوو ساڵە دە ساڵە کاری دەستیەکەم بەس دوو ساڵە page م داناوە کارەکانم لەوێ عەرزەکەم لە ڕێی پێشەنگاوە ئەمە تەواومان کرد لە ڕێی پێش بەڵێ لە ڕێی پێشەنگاوە کارەکانم ساخەکەمەوانێ و لە ڕێی page ەکەشمەوە. لەوێ سوودی هەیە یانی بۆ منە social media سوودی گەیاندووە بە تۆ وەکو کارە دەستیەکەت تا چەندێک شتەکانتی لێوە بڵاوەکەیتەوە کاتی بۆ تەرخانەکەی؟ وەڵاهی کاتەکە کچ بۆ page ەکەم کچەکەم بۆم بەڕێوابە هەم ڕەسمەکانم بۆ گرێ هەمیش page ەکەم بۆ بەڕێوابە. کاتۆ ئاسانکارێکی باشە. بەڵێ زۆر زۆر ئاسانکارێکی زۆر باشە ئیتر کاتەکانیش کاتی خۆی هەیە کاتێک هەیە بۆ نمونە ویوی باشە ها بۆ کاتی بڵاوکردنەوەی ئەو کاتانە کچەکەم خۆی دیاری کردو شتەکان بڵاوەکاتەوە. ئێستا چیەکەین؟ ئێستا ئەمە هەموویمان دروست کرد چونکە ئەم ملوانکەیە کاتی زۆر ئەوێ ناتوانین هەمووی بە یەک جار تۆ ئەڵێ جار وایە دوو ڕۆژی ئەوێ یان بەڵێ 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 چونکە ئێستا من ملوانکەیەکی تێر و تەواو بکەیت تقریبا زۆر ئەستوریشە ها بەڵێ ئەخر بۆی نەپچڕێت بەڵێ ئەمە زۆر گرنگە چۆن بڵێ پتە و چاک بێ بە هەمان شێوە بەکرەکەی ئەو دوانە زۆر گرنگە ئێستا دەسەکەین بە دروستکردنەکەی وەک وتم ئەمە کاتێکی زۆریە بۆ دروستکردنی ئەمە یەک دانەمان دروست کرد دوای ئەوە 14 بۆ مورێکی بۆ ملوانکێکی تێر و تەواو 14 دانەی ئەوێ لەمانە هەموویمان حازر کرد و دروستمان کردووە ئەمەش مەدالیاکەیەتی ئێستا ئیشەڵا دەسەکەین بە دروستکردنەکەی دروستکردنەکەی بەم شێوەیە بەکرەکەمان حازر کردووە موروی بۆ حاز موروەکان چ ڕەنگێک پێشتر بڵێن دیزاینمان بۆ کرد چ ڕەنگێک جوانە ئەمە لەگەڵیا. ڕێک لە ڕەنگی قوماشەکە خۆیەتی یانی بەڵێ. گوڵی قوماشەکەیە زۆر بەڵێ جوان ڕێکەوێ چ ڕەنگێک جوانە لەگەڵیا دەستەکەین بەمە لە دوای بڵێن بۆ ملەکەی هەیەڵێ حەزم لە زنجیر نییە هەیەڵێ حەزەکەم بەکرەکە بەس خۆی دیار بێ بە شێوازێکی قەیمی دەرکەوێ بەکرەکە دیار بێت ئەم بەینی ملوانکانە ئەمە بۆ ئەم ناو قوماشەکە زۆر گرنگە داینێین بۆی هەم درومانەکەی دەرنەکەوێ هەمیش شتێکی جوانە ئەو بینە زەردانە زۆر جوان دەرەچێ بەم شێوەیە ئەمە زۆر گرنگە ینی ڕێک بێت چکە ئەمە هەستا تۆزێ قوماشەکەی پتەوە لەبەرەوەی ئەم قوماشە هەم نقێمی پێوەیە هەم زەنگیانە تۆزێ قورسەیتە بێ بەم شێوەیە بە پلای سێ شتێ ڕاکێشین بەڵێ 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 ئاسانکاریە چکا دەستە ئەزیەت نایە بەم شێوەیە مۆریەک دا ئەنین تا ڕیزەکە تەواوە بێ بەم شێوەیە تەواویەکەین. دەست خۆش خۆش ئەم مۆدێلە ئیشی قورسە کەمێک لەبەرەوەی کاتی بیشی بەڕاستی هەر کاری دەستی جیاوازی ئەوەی هەیە لای لەگەڵ ئەو ملوانکانی کە لە بازاڕە ئەوەیە کە ماندووبوونی خانمێکی پێوە دیارە سەلیقەی خانمێکی پێوە دیارە هەم بەهاکەشی ئەگۆڕێ بەڕاستی کاتی تۆ ئەڵێ شتێکی دەستیە زۆر جارە وترێ ینی شتەکان بێ بەها بوون تۆ بۆ ئەڕوانی لە ئیشی دەستیم بەڕێ من هێشتا گرنگی خۆی ماوە بەداخەوە وایە گرنگی زۆر زۆر هەیە زۆر زۆر گرنگی پێیا بە ئیشی دەست بەس هەشە بە داخەوە لەگەڵ سینی و ئێرانیا لێی تێکەڵ بووە یا وەتا زۆر کەس هەیە یعنی یەتە سەر مێزەکە ئەڵێ هەر بە جدی خانم خۆ دروست کرۆشتان ئەڵێم بەڵێ یعنی زۆر زۆر پێی سەیرە بڕوا پێ ناکا بەڵام جارێ بە وایە. جدی دەستڕەنگینمان زۆر زۆرە هەمووی داهێنانی خۆیەتی و شتی زۆر زۆر جوانیش دروست دەکەن و ئیتر هەشە ئەڵێ حەز دەکا لە شتەکانی کەواتە بازاڕ تۆ هێشتا بڵێی حەز دەکا بەپێی کەسەکانیش ئەگۆڕێ. بەڵێ بەڵێ بەپێی کەسەکان کەسێک بە هەیە تەئکید ڕێز لە ئەگۆڕێ. ماندووبوونی خانمەکە ئەگرێت و بەڵێ. هەست بەو جوانی و ئەو سەلیقەیە کە بێگومان ئەوەش پێویستی بەوەیە بەڵێ. کەسەکە خۆی یانی شارەزا بێ لەگەڵ یان ڕێزما گرنگ بێ بەلایەوە. هەشا یەت سەیری ئەکات تێر ڤیدۆی ئەکات و دوای ئەڵێ جاوە چیە خۆ خۆم ئەزانم دروستی کەم یانی ئەوە من خۆم خانمی دەستڕەنگینمان زۆر لەگەڵە لە گروپەکەمان بڕوات هەبێ هەر کەسە و کە ئەو کارە ئەکا نرخ و بایەخی خۆی هەیە یعنی سەرەڕای ئەو هەموو ماندووبوونەش قێچێکە یعنی کە ئەچین ئەو ڕۆژە دەستپێکی ڕۆژەکەمان کە بۆ پێشەنگایەک ئەچین سەیری مێزی یەکترەکەین هەمومان دەستخۆشی لە یەکترەکەین چکا هەمومان کارەکانمان جیاوازە بە جدی لەبەرەوە نازانم. ڕێزگرتن لە کاری یەکتر زۆر زۆر یانی کاتە خۆشە پشتگیری کە یەکەکەن کەسێ لە ناو یەکا سەرەڕای بەڵێ هەمووتان کاری دەستی یەکەن بەڵێ زۆر زۆر یانی پشتگیری ئەم یەکەکەین پشتگیریە لەناو خانمانا بۆ بەڵێ یەکتر زۆر گرنگە. زۆر گرنگە بەڵێ. ئێستا ئەمە کۆتا موروە بۆ لایەکی ملوانکەکە وەک وتم لایی ئەبێ حەو دانەی بۆ دانێین. هۆنیا خان ئێستا ئەمە لایەکی ملوانکەکە بەم شێوەیە دەرچووە. دەست خۆش زۆر لاکەی جوانە. تریشی بە هەمان شێوەی تر هەیە ئەڵێ من حەزم لێ نیە مەدالیام بۆ بکەیتە ناو بەینەکەیەوە حەزیشەکەم هەشاڵێ حەزەکەم مەدالیایەکی جوان بەدڵی خۆت بۆم دانێ ئێستا ئەمە بەڵام مەدالیای مەدالیامە پێوە بێ بە ئەکیدی جوانترە. بە تەئکید جوانترە پڕتر دەرەکەوێ تەقریبەن ئەگەر مەدالیاکەی گەورە بێ وەکو حێل و مێخەک دەرەکەوێ جوانتر دەرەچێ تر ئەمەش مەدالیاکەیەتی ئێستاش مەدالیاکی پێوەگەین بەڵێ ئێستا جا حازرە بۆ مەدالیاکە بەم شێوەیە لایەکی تریشی تەواوەکەین بەڵێ ئێستا پێت دەڵێم. نیگار خان باش بوو کەشوهەواکە لەبار بوو بۆی تۆزە بێینە دەرەوە پرسیاری ئەوەت لێ بکەم کە تا چەندێک هەماهەنگیت هەیە لەگەڵ خانمانێکی ترا کە کاری دەستیەکەن و کارتان هەبوو بێکەوە بۆی کە هاوکاری یەکتر بن پشگیری یەکتر بن سەر ڕاوی کە هەمووتان لە بواری کاری دەستیا کارەکەن. وەڵا تا ڕادەیەکی باش بە حوکمەوە ئێمە گروپێکمان هەیە گروپی خەیاڵی خانمان کۆنتاکتێکی زۆر باشمان هەیە ئیتر لە گروپ لە ڕێی گروپەکەوە ئاگادارەکرێنەوە چونە دەرەوەمان هەیە بۆ پێشانگاکان زۆر زۆر باشە. باشە ئەو پشتگیریە چۆن ئەبینی و ئایا ئەوە هیچ ڕێگر بووە لەوەی کە هەمووتان کاری دەستیەکەن هاوکاری یەک نەبن؟ ئەو پشتگیریە زۆر زۆر باشە بەلای منەوە هاوکاریەکی زۆر باشە بۆ هەموو خانمەکان کۆنتاکتێکی زۆر باشمان هەیە یعنی بۆ وەکوتم چوونە دەرەوە زۆر باشە. باشە نیگار خان هەمیشە لە هەموو کارێکا لە ژیانی هەر کەسێکا کۆمەڵێک ڕووداوی خۆش و ناخۆش هەیە لێرە هیچ هەیە بۆمان باس کەی؟ وەڵاهی ڕووداوێک ڕۆژێکیان مێخێکی خانمێکم لەبەر دەستا بوو هاوسەرەکەم لە دەوام بوو منیش سەیرم کرد بە جدی زۆر قورس بوو کاتەکەشی زۆر کەمی مابوو بگا بەدەستی پەلەی بوو تەلەفۆنێکم بەدەم مێخەک دروستکردنەوە بۆ هاوسەرەکەم کرد ئیشێکم پێی بوو منیش لە فڕۆکەخانەی سلێمانی دەوامەکان نەمزانی ئیشی زۆرە و کاتی زۆر نییە مۆبایلەکەی هەڵگرت و وتی ئێستا ئیشمەیە یەکسەر دایخستەوە جۆم زانی دایخستۆتەوە بەسەرمە هەر تەلەفۆنم بۆ کرد و سێجار تر قسەمان کرد هەر بەدەم قسەکردنەوە مێخەکەکان دروستە کرد زۆر قورسیش بوو بەلامەوە کە مۆبایلەکەم داخستەوانێ سێرم کرد هەموو مێخەکەکان تەواو کردووە ئیتر تێر پێکەنم دوای کاوەسەرەکەم هاتەوە وتم هەموو جارێ کە لە مەتار بووی ئیشێکی پەلەم هەبوو تەلەفۆنە بۆ ئەکەم و بۆ ئیشەکانم ئەونە خێرا بڕوا خێرا بڕوای تە زۆر خۆش بوو تێر پێکەنی هەموو جارێک کە چوومەوە داوام واکەم بۆ ئەونە قورس نەبێ بەلاتەوە. ئەی ڕووداوی ناخۆش هیچ بیرە؟ زۆر جار خانمێک هەیە کە کارێکەکەی هەندێک شتێ زەرەری تایە ڕەنگە بچیتە پێشەنگایەکەوە شتەکانت بۆ ساغ نەبێتەوە یان کارەکانت وەکو خۆم بەسەر خۆم نهاتوە بەس کە خانمێک لە پەنامایە بۆ نمونە خواردنی پێیە خواردنەکەی نافرۆشێ یا بۆ نمونە کاری دەستیە و تازە دەستی پێکردوە هیچ هیچ نافرۆشێ بە جدی لە ناو ناخەوە زۆر پێم ناخۆشە بەڵام یعنی بەردەوام تەرجیع یەکەم بۆ ئەوەی چی بکات سارد نەبێتەوە سارد نەبێتەوە لە کارەکەی ئەڵم ئەم جارە نا جارێکی تر دڵنیا بە باشتر ئەبێ بۆ تۆ چۆن بڵێ ئەناسرێی زیاتر هاندانێکە بۆ وەکو ئەوەی کە هاندانێک. بێ هیوا نەبێ لە یەکەم بەڵێ جارەوە. بەڵام بۆ خواردنەکان زۆر پێم ناخۆشە چونکە خواردن هەڵناگیرێت لە ناخەوە پێم ناخۆشە یانی حەز ئەکەم ئەوەی پەناشم وەکو من شت بفرۆشێ و ئیشەکانی پڕ فرۆش بێ. باشە بۆ خاتوونێک کە بۆ نە کاری کارێکەکە ئیتر کاری دەستی بیان هەر کارێکی تر چ ڕێگریە و لەمپەرێک هەیە یان بۆ نە گەر کەسێک حەزی لەم بوارە بێ بیەوێ کار بکات چی لەبەر چاو بگرێت وەکو ئامۆژگاریەک بۆی؟ وەڵاهی وەکو ڕێگر تۆ ئەگەر گوێ بە قسەی خەڵک بەیت بە جدی قەت سەرکەوتوو نابیت ئەبێ گوێی پێ نەی ئەو کەسەی کە لێت نزیکە بە نموونە هاوسەر دایک و باوک یانی بە لای منەوە ئەو کەسانە گرنگە. کاتە ئەوان پشتگیرت بن ئەوان کارەکانت پشتگیرت بۆت بن ئاسانە. بە جدی خەڵک قسە لەسەر هەموو لە ئێستایا لەسەر هەموو ژیانت لەسەر ئەکا باش و خراپ. لەسەر باش و خراپ بەڵام بە ڕەئی من ئەگەر ئەو کەسەی کە لێت نزیکە بۆ نموونە من هاوسەرەکەم زۆر پشتگیرمە هاوکارێکی زۆر زۆر باشی منە لەبەر ئەوە گوێ بە قسەی هیچ کەسی تر نایەم نەسیحەتیشم بۆ خانمەکان ئەوەیە یەعنی. گەر خۆیان یەکەم شت خۆیان بوێر بوون و ئەوەی کە یارمەتیدەر و نزیکە لێیان هاوکاریان بێ بە جدی هیچ شتێک قورس نییە بۆیان. باشە هیچ شتێک نەماوە بیڵێ یان پەیامێک لە کۆتاییا بۆ هەر کەسێک کە لێرەوە گوێمان لێگرێ و بە تایبەتیش خانمان خانمانێک کە وەکو خۆت کاری دەستیەکەن ئەیانەوێ بێنە بوارەکەوە زۆر جار نائومێد دەبن ئەڵن کاری دەستی زۆرە بێ بەهایە جۆرێک لەم قسانە ئەکرێت. وەڵا من لێرەوە بە خانمەکان ئەڵێم یەعنی هیچ نەترسن هیچ نائومێد نەبن چونکە هەموو خانمێک بەهرەیەکی زۆر جوانی تیایە ئیتر هەر کەسەو بە شێوەیەک هەر کەسەو بەهرەکەی خۆی لە یەعنی لە چیا بیدۆزێتەوە هیچ نەترسێ بە هیچ شێوەیە بێتە پێشەوانێ بوێر بێ دەستخۆشیتان لێکەم لەشتان ساغ بێ زۆر ماندوو بوون. لە داهاتووە هیچ پلانت هەیە کارەکەت گەورەکەی هەلی کار دابینکەی بۆ کەسانی تر یان بۆ ئەوی کە زیاتر هەم کارەکانت بناسێنی هەم خەڵکی تریش لێی سوودمەند بن؟ ان شاء اللە زۆر زۆرم حەز لێیە بیکەم بە براندێکی گەورە و چەنەها خانمیش فێرکەم پشتیوان بە خوای گەورە گەر خوای گەورە یارمەتیدەرم بێ حەزم لێیەتی. خۆشحاڵ بین نیگار خان هیوای سەرکەوتنی زیاترەوە بۆ خوازین. ئومێد دەکەین سوودێکمان گەیاندبێ و لێرەوە ئەو کارە جوانانەی تۆمان گواستبێتەوە زۆر بۆ سپاس بینەران و منیش بیسەرانمان. دەستخۆشیتان لێکەم و عەزێتتان کێشا زۆر سپاستان ئەکەم دەستتان خۆش بێ. مەمنون. لەگەڵ خاتوونی دەستڕەنگین خاتوو نیگار کۆتایی بە بەرنامەی ئەمجارەی ئاژین ئەهێنین بە هیوای سەلامەتی و تەندروستی بۆ گشت لایەکتان کاتێکی خۆش خواتان لەگەڵ.